شاعیری نوێخواز و هاوچەرخی کورد شێرکۆ بێکەس. هەرچیەک ئەکەم ناتوانم بە وشەی ڕقە هەڵگەڕێم بیکەم بە قەڵایەک بۆ خۆم. هەرچیەک ئەکەم ناتوانم بە وشەی ڕقە هەڵگەڕێم بیکەم بە قەڵایەک بۆ خۆم. هەرچیەک ئەکەم ناتوانم لە پاڵ وشەی تۆڵەدا من سەنگەرێک لێدەم و بیکەم بە پەنایەک بۆ توڕەیی و دڵڕەقی خۆم. شێرکۆ بێکەس کوڕی شاعیری ناوداری کورد و نیشتیمانپەروەر فایەق بێکەسە و لە ڕۆژی دووی ئایاری ساڵی 1940 لە گەڕەکی گۆیژەی شاری سلێمانی لەدایک بووە. شێرکۆ بێکەس لە تەمەنی 17 ساڵیدا یەکەمین شیعری خۆی لە ڕۆژنامەی ژین کە ئەو دەمە یەکێک بووە لە ڕۆژنامە پێشەنگەکان لە کوردستاندا بڵاو کردەوە و دواتر بوو بە خاوەنی چەندین نامیلکە و دیوانی شیعری و زۆرێک لە شیعرەکانیشی بۆ چەندین زمانی زیندووی جیهانی وەرگێڕدران. لەوانە، عەرەبی، تورکی، فارسی، ئینگلیزی، سویدی، دانیمارکی، فەڕەنسی و ئیتاڵی و ئەڵمانی. پێنج پەنجەی دەستم ئەبێ بە پێنج وردە ماسی و ئەچنە گۆمی چاوانتەوە و ون ئەبن و نایەنەوە، ئەو وەختەی من ئەگەڕێمەوە بۆ ناو خۆم ئەو کاتەیە کە تەنیام و. ساڵی 1968 یەکەمین پەرتووکی شیعری خۆی بە ناوی تریفەی هەڵبەست لە بەغدا بە چاپ گەیاند. ساڵی 1969 لەگەڵ خاتوو نەسرین میرزا ژیانی هاوسەری پێک دەیەنێت. سوڕانمەوە و لە دواییدا بووم بە گێژاوی بەردەوام لە ڕووباری قەسیدەدا. ساڵی 1970 لەگەڵ کۆمەڵێک لە شاعیرانی بەناوبانگی ئەو سەردەمە بانگەوازێکیان کرد بۆ گۆڕانکاری لە شیعری کوردی و بە تایبەت چوون بە لای شیعری نوێی کوردییەوە بڵاویشیان کردەوە. هەتا باران خۆش کاتەوە ئینجا بڕۆن لەو کێوانە لە ژێر چەتری قارچکێکا دوو مێروولەی نێرە و مێیە چاوەڕوان بوون هەتا باران خۆش کاتەوە و ئینجا بڕۆن لە پڕێکا دوو سێ پەنجە پەیا بوون و قارچکەکەیان هەڵکێشا و پاش تۆزێکیش لە ناو ئاوی باراناوە هەردوو مێروولەکە خنکان. لە ساڵی 1971 دا لەگەڵ هەریەک لە ئەدیبان، حسێن عارف و جەلال میرزا کەریم و کاکە مەم بۆتانی، ڕەوتی ڕوانگەیان دامەزراندووە، کە یەکێک بووە لە گرووپە چالاکەکانی بواری ئەدەبی کوردی لە سەدەی ڕابردوودا. لە ساڵی 1986 وڵاتی عێراقی بەجێهێشت. لە ساڵەکانی 1987 تا دوای ڕاپەڕینە مەزنەکەی گەلی کورد لە سوید ژیاوە و پاشان گەڕاوەتەوە بۆ کوردستان. بە دەنووک دەنکە تۆوێکی هێنا و لە تەنیشت درەختە کوژراوەکەوە چاندی و بۆ چەند ساتێکیش گۆرانییەکی غەمگینی بۆ مام زەکەریا. ساڵی 1988 لە وڵاتی سوید خەڵاتی تۆخۆڵسکی پێ بەخشرا. لە ساڵی 1998 ەوە هەتا کۆتایی ژیانی ئەندامی ئەنتۆلۆجیای خوێندنی پۆلەکانی ئەمریکا و کەنەدام بووە. هەر لە هەمان ساڵدا و بە یارمەتی کۆمەڵێ کەس و هاوڕێ، دەزگای چاپ و پەخشی سەردەمی دامەزراند. لە ساڵی 2001 ناوەندی چاپ و ڕاگەیاندنی خاک خەڵاتی پیرەمێردی شاعیری بە شێرکۆ بێکەس بەخشی. لە ساڵی 2009 دا تەواوی بەرهەمەکانی لە 8000 پەڕەدا لە چاپ درا. چواری ئابی 2013 لە ستۆکهۆڵمی پایتەختی سوید بەهۆی شێرپەنجە کۆچی دوایی کرد و ماڵئاوایی لە خێزان و دۆستان و دنیای شیعر کرد و لەسەر وەسێتی خۆی لە ناو پارکی ئازادی شاری سلێمانی لە تەنیشت مۆنۆمێنتی شەهیدانی نۆی حوزەیران بە خاک سپێردرا. باران هەموو بارینێکی هەر جوان نییە و هەمووشیان ناویان بارانە. باران هەموو بارینێکی هەر جوان نییە و هەمووشیان ناویان بارانە. دارستان هەموو دارێکی هەر جوان نییە و هەمووشیان ناویان هەر دارە. مرۆڤی خوا، باڵندەی خوا، ئاژەڵی خواش هەموو وەکو یەک جوان نین و شیعرەکانی منیش هەروا.